جارێکی تر سڵاوتان لێبێ خۆشەویستان لەم بەشەی پرۆگرام بەیەک دەگەینەوە کە تایبەت بە 27مین فستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژ کە پێشبڕکێیەکە بۆ لێکۆڵینەوە شعر چیرۆک کە ساڵانە ساز دەکرێت و لەگەڵیشیدا خەڵات بەسەر هەم یەکەمەکان دابەش دەکرێت و هەم خەڵات بەسەر نووسەرانی ئەو بوارەدا. لەم بەشەی پرۆگرامەکەدا قسە لەگەڵ زۆر بەڕێزان سەروەر سەعدوڵڵا ساڵح کە بەڕێزیان یەکەمی لێکۆڵینەوەن، هەروەها ڕەنج ڕەسوڵ ڕەزا کە سێهەمی چیرۆکن. بەخێرهاتن بۆ پرۆگرامی کوردسات مەگەزین و پیرۆزباییشتان لێکەین. کاک سەروەر با لە تۆ دەست پێ بکەم، بابەتی لێکۆڵینەوەکەت چی بوو؟ سپاستان ئەکەم دووبارە. پێش ئەوەی بێمە سەر قسەکردن لەسەر بابەتی لێکۆڵینەوەکە و سەرکەوتنی ئێمە، پێم خۆشە لە ناخی دڵمەوە دەستخۆشی لە کورسات بکەم کە لە ڕۆژی یەکەمی فیستیڤاڵەوە لەگەڵمانایە ماندوو بووە چالاکیەکانی گواستەوە ئەمە دەرخەری ئەوەیە سەلمێنەری ئەوەیە کە کورسات هەمیشە لە خەمی ئەدەب و فکر و ڕەوتی نووسینە لە کوردستان. زۆر زۆر سپاس دەست خۆش. سەبارەت بە ناونیشانەکە ناونیشانەکەی من ئەوەیە کە لێکدانەوەی زمان و ڕەگەز لە کۆمەڵشەری ئەڤین و جەنگی بەیان سەلماندا بە سوود وەرگردن لە توێری DCL. دیارە هەر کاتێم ناونیشانە بڵێن بینەران ڕوبەڕووی وابنەوە کە چەند چەند چەمکێک یاخود چەند بابەتێکی بەڵێ بەڵێ بەڵێ. ئەمە ئەو ڕوونکەمەوە بەڵێ. یەکەم کەرەستەی بابەتەکەمان لێکۆڵینەوەکەمان ئەڤین و جەنگە کە کۆمەڵە کۆمەڵە شەرێکی خاتوو بەڵێ. بەیان سەلمانە هەروە توێرەکەمان DLC یە کە لە ئەگەر تەرجومەی کەین ئینگلیزیەکەی بێتە The Deepest Sexuality Language کە ئەتوانم بڵێم لە نێو توێژینەوەی کوردیدا و لە نێو ڕووناکبیران و بڵێن ڕەخنەگرانی ئەو بوارەدا کەمتر ئاوڕی لێدراوەتەوە. ئەمە یەکێکە لەو کارانەی کە خزمەت بەو بوارەکە. ئەگەڕێمەوە بۆ سەر خانم یاخود خاتوون بەیان سەلمان کە خۆی لە بنەڕەتا ڕۆماننووسە، هەروا وەرگێڕە، بڵێین لە بنەڕەتا خەڵکی کەرکووکە، ئێستا لە وڵاتی فەڕەنسا دانیشێت، ساڵانێکی زۆرە خزمەتی بواری ڕۆمان و نووسین و فکرەکات. یەکەمین نۆبەرەی شعری بە ناوی ئەڤین و جەنگە. بابەتەکەی من لەسەر ئەو کۆمەڵە شعریەیە کە تەواو کۆمەڵە دەقێکی زۆر زۆر باڵایە هەم لە ڕووی فکرەوە هەم لە ڕووی ئێستاتیکاوە هەم لە ڕووی داهێنانەوە. ئەم لێکۆڵینەوەی من یەکەمین لێکۆڵینەوەی ئاوڕی لەو کۆمەڵە شعرە داوەتەوە. دەستەکانت خۆش بێت. دواتر بە وردی باس لە لێکۆڵینەوەکەی بەڕێزتان ئەکەم. کاک ڕەنج پیرۆزباییت لێ ئەکەین. زۆر سپاس. بەڕێزتان خەڵاتی سێهەمی چیرۆکتان بەدەستهێنا. ماوەی چەندێکە چیرۆکە نووسیوە؟ ئەو چیرۆکەی کە بەشداریت پێکردبوو لە فستیڤاڵی گەلاوێژ ناوی چی من بوو؟ چی بۆ ماوەی دە ساڵە بێت چیرۆکە نووسم. بەڵێ. ئەو چیرۆکی بەشداریم پێی کردبوو لەم ساڵی گەلاوێژە ناوی مەحکوم بوو. مەحکوم گۆرانیی مەحکوم. ئەمیر عەباس گولابە ئێرانییە. بەڵێ. ئەجا لە چیرۆکەکەما ئەو گۆرانیەی تیایە کارەکتەرێک کە نەخۆشە مۆبایلەکەی گوێ لەوە ئەگرێ تر کردمە ناونیشانی چیرۆکە. زۆر باشە بۆچی ئیلهامت لەو گۆرانیە وەرگرتووە؟ من کە ئەنووسم هەتاکو نووسینەکە نیوەی نەڕوا یاخود نزیک تەواو بوون نەبێ ناتوانم ناونیشان هەڵبژێرم چونکە شێوازی چیرۆکەکەم دیاریەکە کە چییە. بەڵێ. یعنی ئەوەی کە خۆم دایانم لە مێشکی خۆمە ئەوە دەرناچێ کە ئەنووسم خۆی ڕەوتی خۆی وەرەگرێ تەکنیکی خۆی وەرەگرێ ئەجا ناونیشانێک کە گونجاوی بووی دانم. کەواتە ئاساییە ئەگەر کۆنسێپتەکە بگۆڕێ لە نیوەی چیرۆک نووسینەکەیا؟ وەکو ئاسایی چۆن ئازای یانی من ئیستا ناتوانم کڵێشەیەکم هەبێ لەسەر ئەوە لەسەر ئەو چیرۆک بنووسم کڵێشەیە بڕۆیت. لەسەر ئەو تەکنیک یاخود لەسەر ئەو کڵێشەیە بنووسم ئیلا ئەبێ بنووسم نووسینەکە خۆی تەکنیکی خۆی هەڵەبژێرێ. زۆر باشە چیرۆکە. یەکەم جارە کە بەشداری فێستیڤاڵی گەلاوێژ دەکەیت؟ من ساڵی 2019 دووەم بووم. ساڵی 2019 بەڵێ. دووەم بووی ساڵی 2024 چوار سێم بوو. سێهەم بووی. دەستەکانت خۆش بێ کاک سەروەر. هەمیشە بابەتی لێکۆڵینەوە ئەنووسیت و ئەم بابەتانە هەڵەبژێریت شعری شاعیرانی ناودار هەڵەبژێریت و لێکۆڵینەوە و خوێندنەوەی بۆ کەیت؟ بەڵێ من وێڕای ئەم توێژینەوەی لێکۆڵینەوە هەر خاوەنی هەشت توێژینەوەی ترم. بەڵێ. ئەو بوارەی کە منیش کاری لەسەراکەم ڕەنگە بوارێکی دەگمەن بێ لەبەرەوە من دێم ئیش لەسەر زمانەکەم دەقە شعریەکان کەرەستەی لێکۆڵنەکەم دەقی شعریە کەواتە تێکەڵکردنی هەم زمان و هەم دەق لە ئەنجاما زمانەوانی دەق دێتە ئاراوە ئەمە بابەتێکی تازەیە بابەتێکی نوێیە زۆربەی زانکۆکانی ئەوروپا و تا وڵاتانی دراوسێ ئیش لەسەر ئەم ڕەوتاکە لە توێژینەوە بۆیە ئەم توێژینەوە جیاوازە لە توێژینەوەکەی تر هەر بۆیشە. چانسی ئەوەی بووە کە خەڵاتی یەکەم وەربگرێ بەوەی کە لە نێو توێژەرانە کەمتر ئاوڕ لە دەقی ژنانە دراوەتەوە بۆیە من ئەم توێژنەوە تەرخان کرد بۆ دەقی ژنانە لە ڕوانگەی هەم میتۆدەکەشم کە پێشتر خستمە ڕوو DCL ە کە بێتە زمانەوانی زمانەوانی فیمینزم ئەم دەقەم دیارە بە بێ بیروبۆچوونی خۆم تەفسیرم کردووە لێکدانەوەم بۆ کردووە بەپێی ئەم تیۆرە کە لەلایەن خانمێکەوە ئەمریکیە ساڵی 1975 دا تیۆرەکەی نووسیە هاتوومە لێکدانەوەم بۆ ئەم شعرانە کردووە ئەوم دەرخستووە کە ژنانیش هاوشێوەی پیاوان دەستیان بە زمانەکە ئەتوانن دەقی داهێنەرانە پێشکەشکەن لاکۆف لە تیۆرەکەی باس ئەوەکە زمانی پیاو زمانێکی پیاو زمان خۆی زمانی پیاو زمانێکی دەسەڵاتدارانەیە پاوانخوازانەیە لە ناوێ زمانی ژنی شاردۆتەوە بۆیە سەرجەمی ئەو توێرە و سەرجەمی توێژنەوەکەی من لە ئەنجامە بەرگریە لە نووسینی ژنانە من وەکو توێژەرێ لێکدانەوەم بۆ کردووە خۆم بەشێ نیم دەقە شعریەکانم خستۆتە ڕوو کەواتە. باشە بۆچی ئەم بابەتەت هەڵبژاردووە بابەتێک کە تایبەت بە ژنان و وەکو پشتگیریەک بێ بۆ خانمانی نووسەر؟ بێگومان بێگومان پشتگیریە هەر کەسێک کە ئەچێت یاخود هەر توێژەرێک کە من توێژەرم لێکۆڵەرم ئەچمە ناو مەدانی ململانی و بڵێن پێشبڕکێوە بێگومان ئەبێ بە بابەتی پێشکەشکەم پێشکەش بکەم کە تازە بێ چانسی ئەوەی کە بێ کە خەڵات بەرێ بۆیە ئەو پێوەرانی کە بەڕێزانی لیژنەی لێکۆڵینەوە دیاریەکەن لێکۆڵەکان هەڵەسەنگێنن هەموو پێوەرانەم جێبەجێ کردووە بەڕاست. کەواتە پێوەرەکان چین ئەگەر بە کورتی ئاماژەیەکیان پێ بەی؟ پێوەرەکان من وەک ڕەنگە دەقیق نەزانم پێوەرەکان چینەوە ئەگەر جەنابت لێرە بووتایە پێشتر سەرنج بدایە لیژنەی لێکۆڵنەوە پێوەرەکانیان خستە ڕوو بەڵام بە جۆرە لە جۆرەکان توام وەڵام پرسیارەکە بدەمەوە بەوەی کە من خۆم مامۆستای زانکۆم پێشتر بۆ زبونا بەشێکی زۆری ئەو پێوەرانەش لە لێکۆڵینەوەکەی جەنابتە. بەڵێ بەڵێ بێگومان ئەو بەڕێزانیش کە بڵێن هەڵسەنگاندن و خوێندنەوەیان بۆ لێکۆڵەکان کردووە حتمما مامۆسای زانکۆکانن کەسانی سەردەرچوو شارەزان هەر بۆیە لیرەوە ئەتوانین بڵێن کە فیستیڤاڵەکە سەرکەوتووە دوورە لە دەستێوەردانەوە. پێوەرەکان سەبارەت بە پێوەرەکان بێمە سەر پێوەرەکان کە بەڕێز پرسیارەکەیت یەکێ لە پێوەرەکانە ئەوەیە کە تۆ دایانان کردبێ لۆ لێکۆڵینەوەیە تەکنیکی نووسین ئەو سەرچاوانەی کە با کارت هێناوە ڕەسەن بێ مەبەستمان چییە لە توێژینەوەیە دوو سەرچاوە هەن توێژینەوە سەرچاوی ناڕەسەن و ڕەسەن و ناڕەسەن ئەمە ڕەنگە تۆزێک قورس بێ باش و خراپ مەبەستمان لەوەیە ڕەسەن و ناڕەسەن توێژینەوەی ڕەسەن ئەوەیە سەرچاوی ڕەسەن ئەوەیە من ئەم توێرەم هەڵبژاردووە کە ئەم خانمە خستوێتە ڕوو بەرپای کردووە بۆ بەرگری لە خانمان واروا دەقی ژنانە من ڕاستەخۆ گەڕاومەوە سەر سەرچاوە ئینگلیزیەکە ئەمە پێوترێ دەقی ڕەسەن لەگەڵ ئەوشا سەرچاوی فارسی بەکارهێناوە هەروەها سەرچاوی کوردیشم بەکارهێناوە بەڵام چوار سەرچاوی سەرەکیم وەکو توێری بەکارهێناوە ئەم چوار سەرچاوە پێیان وترێ سەرچاوی ڕەسەن. زۆر باشە کاکە ڕەنج چاوەڕوانتە کرد کە ئەم چیرۆکەت سێهەمی فێستیڤاڵەکە بەدەست بهێنێ یان چاوەڕێی ئەوە بووی کە ڕاستی چاوەڕێ بووم چونکە ئەوەی کە بۆ لیژنە گرنگە دۆزینەوەی ستایلی تایبەت بە خۆیەتی هەر کەسێک بنووسێ ئێستا چیرۆکی نوێی کوردی ئەبێ ستایلی هەبێ هەر نووسەرێک کە نووسێ ئێمە چەندین نووسەری گەورەمان هەیە لە کورددا بۆ نە کاروان کاکە سوور بۆ نە ئارام کاکەی فەلاح لە کەس کەسیان لە کەس ناچن ستایلی خۆیان نووسینەکەیە کە خوێنەر ئەیخوێنێتەوە ئەزانێت کە ئەمە ئەو کەسێک ئەتوانێ من ئەتوانم تەکنیکی نووسەری تر بەکاربێنم ڕاستە بەڵام ستایلی ئەو نازانم بەڵێ شێوازی نووسینەکەی ئەگەر تۆ چیرۆکێکت هەبێ بۆ نمونە ڕووداوێکە ئەتوێت لە ڕێی کارەکتەرەکانتەوە بیزانی بەڵێ ئەو کاتە پێویست بە تەکنیکی فرەدەنگییە ئەبێ هەموو کارەکتەرەکان بدوێنی قسەکەن تەکنیکی ترمان هەیە نووسەر ئەمەی کە نووسەر یانی بۆ من هەموو شتێک ئەزانم لەسەر چیرۆکە پێستم بەوە نییە کەس بدوێنم لە چیرۆکەکەی یان کەسی تر بێنمە ناوە خۆمە تا ئاخر ئەڕۆم حیواری کارەکتەرەکانیشم دائەنەمەوە بەڵام ئەوەی کە من بەکارمێناوم چیرۆکەمە تەکنیکێکە کە کارەکتەر ئاگای لە هەموو ڕووداوی نییە ناچار پۆلیس ئەدوێنێ بۆ نە هاوڕێیشی ئەدوێنێ بۆ نە پزیشکە دوێنێ بۆی زانانی چی ڕوویداوە. بەڵێ. کارەکتەرەکە خۆشی کە ژێڕێتەوە خۆی کارەکتەری سەرەکی ڕۆمانەکە یان چیرۆکە. بەڵێ فێستیڤاڵێکی لەم جۆرە پێشتر یاخود پێشوەخت ئاگادارە کرێنەوە کە پێویستە بەم پێوەرانە ئێوە چیرۆکەکان بنووسن؟ تاوان پێوەر یاسای خۆیان هەیە. بەڵێ. وەکو پێوەر پێوەریان نیە بەس یاسایان هەیە بۆ ناڵێ با 2006 زیاتر نەبێ. بەڵێ. با فۆنتی وینی کور بێ. بەس ئەوە نابڵێ بەم ستایلە بنووسە بەم تەکنیکە بنووسە. تۆ لەو ڕووە ئازاری چۆن نووسی. زۆر باشە کاک سەروەر تا چەنێک گرنگە لێکۆڵەرانی کورد کار لەسەر بابەتە خۆماڵیەکان بکەن؟ تا ئەندازەیەکی زۆر ئەتوانم بڵێم کاری زۆر باش کراوە ئەگەر ئێمە بە ویژدانەوە قسە بکەین لەسەر کەرەستە کوردیەکانمان بەرهەمە بەرهەمە ئەدەبیەکانمان بەڵام هێشتا ئەمە کەم و کەمە یەک ئەتوانم یەک ئاماژە بۆ بدەم کە بەداخەوە زۆر جار ئەو توێژینەوانەی یاخود ئەو لێکۆڵینەوەی کە ئەنووسرێن بەشێکی ناڵێم هەمووی بەوژدانەوە قسەکەین جارێکی تر زیاتر ئاوڕ لە لایەنی تیۆریە دەنەوە لایەنی پراکتیکی فەرامۆشەکەن. ئێمە کەرەسەی باشمان هەیە، بەرهەمی ئەدەبی باشمان هەیە، بەڵام ڕەنگە هێشتا لێکۆڵنارمان لەو ئاستایە نەبن. کەواتە ئەم فیستیڤاڵە هانی گەنجانەدا هانی لاوانەدا کە ئێمە ئەمە کۆتایی لوتکە نییە ئەمە سەرەتای لوتکەیە ئێمە ئەوەی کە پێمان بکرێ کار لەسەر بەرهەمی ئەدەبی و دەقی شاعیرانمان بکەین بە تایبەت بگەڕێنەوە بۆ ئەو دەقانەی کە لە ماوەکانی پێشووە لەلایەن شاعیرەکانمانەوە لایەن داهێنەرەکانمانەوە نووسراون ئاوڕیان لێ نەدراوەتەوە پێم وایە ئەمە کاری یەکەمی لێکۆڵەرانە. زۆر باشە ئێوە کە ساڵانی پێشووتریش بەشداری لەم فێستیڤاڵەدا کردووە ئەم فێستیڤاڵە جیاوازی چی بووە لەگەڵ فێستیڤاڵی ساڵەکانی تر و چ گۆڕانکارییەکی تیا بوو بە تایبەتی بۆ بەشداربووەکان؟ من ئەتوانم بڵێم لە خولی 23 هەمینەوە کە کاتە 2020 ساڵی 2020 بەشدار بوومە وەکو میوان وەکو میوان بەشدار بوومە هەتا بەشێک لە بەرهەمەکانم خوێندوتەوە هەم شعر هەم چیرۆکەم لێکۆڵینەوە ئەتوانم بڵێم من فیستیڤاڵە یەکێ بوو لە فیستیڤاڵە سەرکەوتوەکان وەکو پێشتر ئاماژەم پێدا داوەرانی بەڕێز لێکۆڵنا لیژنەی هەڵسەنگاندن بە ویژدانەوە بڕیانەدا لایەنی زانستیان پەیڕەو کردووە کەس کەس ناناسێ من لە ڕێگەی ئیمێڵێکەوە ئەمەی بۆ بڵێم لە ڕێگەی ئیمێڵێکەوە بابەت بابەتێکم ناردووە هەتا کە لێرە دانیشتبووم دانیشتم ببەخشن لێرە قەرەباڵغ بوو چوومە دوا دواوە لە ڕێگەی ئیمێڵێکەوە بابەتێکم ناردووە دواجار لە دواوە بە پێوە وەستاوم ناوم خوێنراوەتەوە کەس ئاگای لە کەس نەبوو بەڕاستی بۆیە بە هەموو چەشنێک هەم لە ڕووی هەڵبژاردنی ناوەڕۆکی بابەتەکانەوە هەم لە ڕووی خوێندنەوە و هەڵسەنگاندنەوە لەلایەن لیژنەی هەڵسەنگاندنەوە پێم وایە فیستیڤاڵێکی سەرکەوتوو. زۆر باشە تۆ بە تایبەت بۆ ئەم فیستیڤاڵە لێکۆڵینەوەت کردووە یان بۆ خۆت ئەو لێکۆڵینەوەت هەر نووسیوە و هەتبووە؟ وەکو پێشتر خستمە ڕوو من لێکۆڵینەوەی ترم هەبووە مەسەلەن ئەگەر ئێمە لێکۆڵینەوە بنووسین بۆ گۆڤارەکانی زانکۆکانی کوردستان زیاد وردەوە نابین یانی زیاد دڵەڕاوکێمان نییە ئێمە توانم بڵێم هەموو بەشداربووان بە جۆرە لە جۆرەکان دڵەڕاوکێ و نیگەران بوون بۆ پێم وایە دڵەڕاوکێ و نیگەرانی نیگەرانی هەموو نووسەرێک ئەبێ وەی هەبێ بەڕاستی ئاساییە زۆر زۆر شتێکی ئاسایی ئەسڵە تۆ نیگەران نەبی ناتوانانی داهێنان بکەی بۆیە بێگومان وەکو پێشتر وەڵام دایەوە من لە خولی 23 هەمینەوە بەرەمەکانم خوێندوتەوە هەتا گەڕاومەتەوە بۆ پێشتریش ئەو بەرهەمانەم هێناوە بە تایبەتی لێکۆڵینەوە ڕوتی نووسین چۆنە لیژنەکان چی ناونیشانی هەڵەبژێرن هەروەها لە نێو ئەو زۆر زۆر گرنگم خاڵە بەڕاستی پێم خۆش ئاماژەی پێ بدەم لە نێو مەدانی لێکۆڵنەوەی کوردیا چی بابەتێک قسەی لەسەر نەکراوە ئەمە زۆر گرنگە من هاتوومە قسەم لەسەر زمانەوانی فیمینزم کردووە لەوە گرنگترەوە دەقی ژنانم وەرگردووە نووسەرانی تر لێکۆڵنەوەیان کردووە لێکۆڵەرانی تر بەڵام لێکۆڵینەوەکانیان زارەکی بووە نمونەی زارەکییان هێناوەتەوە من نمونەی زارەکیم نەهێناوەتەوە ڕاستەوخۆ میتۆدەکەم خانک بێن نووسێتی بەناوی کە پێشتر ئاماژەم پێدا زمانەوانی فیمینزمە دەقەکەش فیمینزمە کەواتە توێژینەوە سەرکەوتووەیە لێکۆڵینەوەی سەرکەوتوو ئەوەیە کە میتۆدەکە وەڵامگۆی دەقەکە بێ دەقەکەش وەڵامگۆی میتۆدەکە بێ. زۆر باش بەم چەشنە کارم کردووە. دەستەکانت خۆش بێ کاکە ڕەنج گوێبیستی چیرۆکەکان بووی ئەو دوو چیرۆکەی تر کە خەڵاتی یەکەم و دووهەمیان ئێستا ئەزانیت کە با بڵێین ئەو تێبینیانە چین لەسەر دەقەکەی خۆت؟ ڕاستی ئێمە کە پێرێ هاتین بۆ ئێرە کتێبەکەی کاکە لاوێ چاپیەکە بەرهەمەکان برمان وەگە خۆمانە بۆ لەگەڵ مامۆستایە بەیەکەوە بووین بەرهەمەکانمان خوێنەوە پێشی مۆر بەم ئەم وەرم چیرۆکان زۆر باش های بەڕاستی هەمووی باش من چیرۆکی خراپم تیای نەبینی وتم هەر هەمووی باشە تەسۆریشم ناکرد ڕاستی و شایستەش بوون بەس تێبینی چی ینی من شێوازیش خۆمی ئەنووسم پێی ئەو شێوازە ناگۆڕیان تۆ بۆ نە ئەگە بینێرم بۆ کەسێکش بڵێ خراپە ئەم بەرەمە مەینێرە ناتوانم بیگۆڕم چونکە من بۆ بڕیارم دا بچمەوە بۆ چۆچۆماڵ ناتوانم ڕێگەم بگۆڕم ئیلاوەی و شێوازە بنووسم مەگە چیرۆکی تر بنووسم یان ناتوانم ئەویان بگۆڕم. دەستەکانتان خۆش بێ بە هیوای سەرکەوتن و بەردەوامی زۆر بەڕێز سەروەر سەعدوڵا ساڵح کا بەڕێزیان خەڵاتی یەکەمی لێکۆڵینەوەیان بەدەستهێنا و هەروەها ڕەنج ڕەسوڵ ڕەزا کە خەڵاتی سێهەمی چیرۆکی بەدەستهێنا دووبارە بەخێرهاتن زۆر سوپاس سوپاستان دەست خۆش ئەکەم دەستان کە لە خۆش پرۆگرامی بێ کوردسات خۆش مەگەزین بێ ئامادەبوون سوپاس بۆ جارێکی تر خۆش. سوپاس.